مزین لاستایا جورکانی بابلن فروکی به فروکوانی درون ل بوار جواز کان زور سودی ل ابین رد اون زور جا اویک نایم برا و او سودانه زیاتر بستراو تو به کامرا و به وینگرتنا بلان بیگو من زین ل بوار دیکش سودی ل ابین راوا یک گلو بوارانه او بوار ک میوانه کی ام بشی ایمه و دیار درونی خصو ته خدمت اویج ل بوار کشتو کالایا و بلاو کرنوی سماد و قرکرکان و امانه و دیار سودی ل درون ورگرتو بو یک زور بتوانت برابر کی بفراوانتر و ئەوی کە دەستی مرۆڤیتیابێت ئەم کارە ئەنجام جارە نەبایە ئەو هاوڵاتێ دەبێتی لە پشتەوە بوو لەگەڵ ئەو ئەمریکا پرژاندنی ئەکرد بە دەرمانەکە بۆن نەیتر سەماد بوو دژی سنووکی سەڵە بوو کۆمەڵێ مادەی قڕکەر هەبوون کە کاریگەریان لەسەر ئەو کشتوکاڵا کرد ئێستا تەماشاکە تەکنۆلۆژیە لە پێناو خزمەتکردنی کشتوکاڵ بەکار دەکات ئەمە هەوڵێکی زۆر زۆر جێگی دەستخۆشێ لە کوردستان کۆمەڵە گەنجێک پێی هەستاون دەیانەوێت لە مەودەوە درۆن لە بواری کشتوکاڵی بەکار بێنن کاکونەر عومەر شارەزا لە بواری درۆن و هەم بۆ خۆشی فۆتۆگرافەریش بوو بێگومان زۆر زۆر بەخێر کاکونەر جیاوازی ببوورە سەحەر جان جیاوازی ئەم درۆنە لەگەڵ درۆنی کامێرا چییە ڕاستی سەردەمی درۆن ئەگرێتەوە بۆ دە ساڵی ڕابردوو لەم دە ساڵەیە بەرەو پێشوونێکی زۆری بەخۆی بینیوە یەکەم جا کە دروست کراوە زۆربەی بۆ فیلمین لەگەڵ فۆتۆگرافی ئاریال فۆتۆگرافی دروست کراوە بەڵام ئەم کۆمپانیای DJI لە ساڵی 2016 لە سەرەتای 2012 هەڵیدا درۆن بێنێتە بواری کشتوکاڵە بەڵام لە ماوەی 4 ساڵ تاکو ساڵی 2016 پەرەی پێدا و توێژینەوەکی زۆری لەسەر کرد تاکو یەکەم درۆن لە ساڵی 2016 خرایە بواری کشتوکاڵەوە ئیسپارەیەکی زۆر زۆری هەیە زۆر زۆر بۆ جوتیار ئەمە دو ئیشی سەرەکی پێکرێت یەکەم دەرمانڕشتنە کە ئەنواعی دەرمان ئەو دەرمانی کە لەگەڵ ئاو تێکەڵ بکرێ ئێستا چ بۆ کشتوکاڵ چ بۆ باغداری بۆ هەموو بوارەکان بەکارهێنرێ خێری ئەمە ئەتوانین سەماد و هەموو جۆرە تۆیەکشی پێبڕژێت هەموو جۆرە بۆ تۆشە بێت بەڵێ ئەمە پێشوپاشی هەیە ئەم درۆنە بەڵێ ئەمەیان بەشی پێشەوەیت بەڵێ بەڵێ باشە ئەگەر ئەو دەرمانە کە بی پرژێنێ ڕوبەری چەندێک واتە بۆە با بە زمانێکی زۆر سادی بڵم بۆی هەوڵاتیان نێماتێک با ئەگەر من بەدەست بی پرژێنم ڕەنگە مەترێکمترا ئەمە نەوەی سێمی درۆنەکە ئیس نەوەی چوارەمی هاتە تازەکی یەکمانڵە پێشکە دووتری ئەمەیان حوت مەتر یعنی لە ئاستی دو مەترنی من بتوانە بفڕێنم حوت مەتر بەپانی بەم شێوەی دەرمان کات زۆر ئەگەڕ کات زۆر زۆرکەار دەرمان کەمتر سەرفەکات و ئاویش کەمتر سەرفەکات جا ئێستا ئەم ئەگەر دەرمانی تێکەن ئەکەنە ناو ئەم باکەی بەڵە ئەمە شوی دەرمانە تۆ چی تۆ ئەکرێتە کوێ تو دەرمانەکەی ئینەکەی بۆ گۆڕی بڵێن ئەو دەبی بۆ گۆڕیت بەڵە باکەی بۆ گۆڕیت تایبەت دروست کراوە بەس بۆ تۆ جیاوازە باشە شوێنی پرژانی تۆکە یان سەماندەکە لە کوێ شوێنی پرژانەکان ئێرەیە ئەمە هینی دەرمانەکەیە لەڕێی هەشت نۆزڵەوە ئەم دەرمانە ئەکا بە تۆس وەکو دەرمانی ئاسایی نیشی پێ ناکری ئەوە ئاستبی بینین بەس لەوانەیە ئێستا تۆزێک نەگونجاو بە شوێنەکە بەرزی نەکەینەوە سەختمان هەیە ئەگەر بەرزیشەکە نابێ مەوداکەی کراوەتەوەگە کاتی فڕینیا من تا 4 مەتر دووریش دەم 5 مەتریش بە هیچ شێوەیان بەرز نابێتەوە زۆر زۆر بەقوۆتە کاریگەرێکی زۆر زۆری چەندێک ئەبێ بەرز بێتەوە بەرزیەکەی تەقریبەن تا 100 مەتر بەرز دەبێتەوە مەودای دووری ڕۆشتن تا 6 کیلۆمەتر ئەوات تا 6 کیلۆمەتر لە فڕۆکەوانەکە کۆنترۆڵێکی لەڕێی کۆنترۆڵێکەوە هەم جی پی ئێسی پێیە هەم کامێرەیشی پێوەیە تۆ بادانیشین کۆمەڵێک سەرەتی زۆر بەڵام بابەتە ڕەنگە جووتیارێکی زۆریش پێی خۆش بێت بەم جۆرە دەرمان پژاندنی ناوچە کشتوکاڵێکی خۆی پێ بکات باس لەوە کرد حەوت مەتر حوتمەکاتە گەڕێنێتەوە ئەو گاڵۆنە ئەو دەبەیی کە دەرمانەکەی تیاگریتەوە مەودای چەند مەتر ئەتوانێت دەرمان پرژێن دەوان ئێمە لە سنووری پێنجێن ئیش پێکرد ئێستا بەڵێ لە پێنجێن ئەتوان بڵێم ئیسەم مەرکەزی کشتوکاڵی هەموو عێراق ماشەڵە دەشتێکی بەرفراوانی گەورەی بە پیتمان هەیە کە جووتیارێکی زۆر زۆری لێ و کڕیارێکی زۆر زۆریشی لێە یعنی نمونەیەکت بۆ بێنەوە ئێمە چەند ساڵێک لەمەو پێش مەسەن بۆ کشتوکاڵی تەماتە گۆل بەکارهات بڵێن شێوە کۆنەکەی یعنی ئاوێکی زۆر بەفیڕەوە چوو ئەم گۆل تا ئەو گۆل بە زمانی جووتیارەکەی تاوەکو ئەمە پارا و ئەکرا
زۆری پێچوو بەڵام ئێستا تەقریبەن سێ بۆ چوار ساڵە بێت ئەم سیستەمە گۆراوە بۆ سیستەمە جیهانی کەوا بۆری ڕائەخەن بۆ بە شێوەی هێڵ هێڵ کەواتە بە قەترە ئاوی تەماتەکەی دەدرێت یانی لە جیاتی ئەوەی کە دەشتێکی زۆر ئەبوو وەکو مەرەزی لێ هات یانی ئەونە ئاوە سەرفە کرد بەڵام ئێستا بە قەترە ئەمەش هەمان ئیشەکە یانی ئێستا کۆمەڵە کەس مەسەلەن بە کۆڵەپەش دەرمان ڕێژن ئەوەی کە تاخیرمان کرد لە 15 ڕۆژ تەقریبەن 15 ڕۆژ بێمە لە تێستاین ئێستامە لەگەڵ ئەو جوتیارانی کە قسەمان کردو مەسەلەن ئەگەر زەویەکی 1000 مەتری پێنج مەزەخەی بیویستایە تەقریبەن 3 سەعات کاتی وێست ئەم 1000 مەترەکە لە 5 دەقەیە تەواو بکات و نیم مەزەخەشی نەکات یعنی دەلیتە تەواوی ئەکات کاریگەرتە دەرمانەکەی شەڕشەمەندوێتی بەلایەکە بەڵام تەندروستیەکە بەلایەک ئەو کەسێک کە دەرمانەکە ڕێژێ زۆربەی کات بچووکترین با هەبێ ئەو دەرمانە ئەگەڕێتەوە بۆ دەموچاوی خۆی یعنی ئەو ئینسانە تووشی کۆمەڵێکی زۆر نەخۆشیە بێ تۆ ئەمە وەساوی لەسەر کورسی ڕیموت ئەی بم بۆ ئەوێ ئەفڕێن دەرمانەکە ڕژم ئەنیشێتەوە هیچ شتێک ناکرێت جاکا کونەر ئەو کەسی کە ئیش بم درۆ ناکە باسی بواری جووتیاری ئەکەن و کشتوکاڵ ئایا هەر ئەبێت لە بوارەکە پسپۆڕی هەبێت یان کارکردنی ئاسانە تەنانەت جووتیارێکیش دەتوانێت فێری بێ ڕاستی کەمێک ئاڵۆزە هەموو کەس ناتوانێت بفرێنێ وە کۆمەڵێک مەرج و شروتی خۆی هەیە یعنی پێویستە لانی کەم شارەزایی زمانێک دەبێت ئینگلیزی ڕیمۆت کۆنترۆڵەکەی مەسەلەن کۆمەڵێک زمانی تەیەکی لەوانە ئینگلیزیە یعنی کۆمەڵێک ئیرەویەت یعنی تۆ نازانیت چی بکەیت لەناکەو ڕاستە ئەمە پێما بێت وێنەشە گرێواتە دیمەنەکانیش تۆمارەکانی هەموو دیمەنانی کە خۆت ناردووتە بەڵێ ڕیمۆت کۆنترۆڵەکەی خاڵی تۆمارکردنی ئەگەر بەڵێ ڕیمۆت کۆنترۆڵەکەی دوو بەشی یەکەمیان ئاراستەی ئەو شوێنی کە ئەڕۆی ئەی بینیت دووهەمیشیان خەریتەکەی ئێستا ئەو جی پی ئێسە مەسەن زەویەکەی بۆ دیاریەکەیت ئەو هێڵانی کە ئەڕوا پێەیە لە کۆنترۆڵەکە سەوزیەکات ئەڵێ ئەم شوێنە دەرمان ڕێژ کراوە واتە پێش ئەوەی بۆ منە زەویەکی 1000 مەتری بەڵێ تۆ لە نێو ڕیمۆت کۆنترۆڵەکە تا با بڵێن لەو شاشەی کە لەبەردەستدایە بۆ هەموو کەس لێمان تێبدا هێڵەکانی بۆ دیاریەکەی ئیتر خۆی کارەکان انجام دەدات مەسەلەن مەساحی زەویەکەی بۆ دیاریەکەیت ئەڵێ ئەم زەوی من 20 بە 5 هیچ ئۆتۆماتیکی فول ئۆتۆماتیکی دەرمانی تێکیت ئەفرێت هێڵ بە هێڵێکە لە کوێ بەسەرێن بڵێن دەرمانی تیانەمە یێت ئەنیشێتەوە لە ئەو شوێنی کە بەرز بێتەوە دەرمانی تێکی دووبارە ئۆتۆماتیکی دوبە ئەو شوێنی دەست پێکاتەوە هێڵ بە هێڵ ئەمجا مەودای هێڵەکان خۆت دیاریەکەی مەسەلەن ئەڵێ ئەم هێڵ بۆ ئەم هێڵ سێ مەتر بینی بێ ئەم سێ مەتریش خۆی سێ مەتری تر بۆم داناوەسەر دەرمانم پێ نەماوە بەڵێ بیزەبت یەکسەر ئەڵ دەرمان نەماوە بینی شێنە دەرمانی تر دێ جا بۆ هەموو جۆرە تۆشە بێت؟ نەخێر مەسەلەن بۆ هەموو جۆرە تۆی نوێسەر تۆی شووتی مەسەلەن بۆی ناوێ بەڵام بۆ تۆوی گەنم ئەبێت بۆ تۆوی جۆوە بێت بۆ تۆوی پیاز دەبێت کە ئێستا زۆر بەکارهێنانی هەیە لە سین بۆ تۆوی برنجە تەقریبەن بە پێ راپۆرتێکی شەریکەی دی جی ئای ئێستا 3.5 ملیۆن هێکتار زەوی لە چینە یعنی لە تقریبەن لە 150 زەوی چین بەمە بەکارێنێ هەم بۆ دەرمان ڕەشن هەم بۆ تۆکیشی ئەمە دوای لە کۆتایە بڵانیەوە پرسیارم بیتەوە ئەم درۆنانە چەندە خزمەت بە کشتوکاڵەگا لە داهاتوودا بەرهەمی کشتوکاڵی زیادەکە لە کۆتایی پرسیار بەڵام بەرم پرسیارێکی ترەکەم هەستەوەری تایە بێگومانم درۆنانە هەمیان هەستەوەرن بەڵێ زۆر جار بینیمانە لە بابەتە تەکنەلۆژیەکاندا هەڵێ ئەم درۆنانە ئێستا درۆن هەیە تەنانەت ئەزانێ کێشە و مەشاکیلی ئەو کشتوکاڵە چی دیاریشیەکە بزەڵت ئەمە ئەواکە یان نایکە ئەمە خۆی سێنسەرێکی هەیە لە بەشی ژێرەوە 360 پلە بە چواردەوری خۆی هەر بەربەستی بێتە بڕێگەی خۆی لێلایەوە ئەچێت مەسەلەن لە شوێنێک تۆ دەست پێکات ئەمە بۆ پاراستنی خۆی بۆ پاراستنی خۆی باش بەڵام بۆ ئەوی کە تۆ باسە کرد پاڵپشتی کیتری هەیە درۆن فانتۆم 4 ئاتیکەی ریاڵ تایمێکی هەیە بە پاڵپشتی ئەو لەو داتاکان وەرەگری بە میمۆریەکە بەسەن لەڕێی ڕیمۆتەکەی ئەمە بەکارێنی یەکەم ناگە چڵگێکی تەماتە تۆ چوومونەکان هەبوو چی داتایەکی لێ وەرەگرێت چی داتایەک ئەیا بە تۆ ئەمە مەسەن نمونەیەکی بێنەوە ئەو داتای لەڕێی ئینفرارێت و وەرەگرێت دووشت وەرەگرێت یەکەم مەسەن ئەگەر تۆی پێبڕژی داتایەکت بۆ وەرەگرێت لەسەر ئەم زەویە ئەم تۆ لەگەڵ ئەم تۆ ئەمتۆەوە چەندە ملیم بینی بووە یعنی 6.7 ملیم هەموو تۆوێک بینی هەیە کە ئەی چێنێت ئەم ئەم داتای ئەمە بۆ وەرەگرێت ئایا لە کوێ زۆری بەرکەوتووە لە کوێ کەنی بەرکەوتووە زائیدەن دەڕێ ئەو کامێرەی ئارتیکەیەوە لەگەڵ فانتۆم چوارەکە ئەبەسترێت باشە دەڕێ ئەوە هەموو مەسەلەن ئەگەر ئەم زەوێت هەبێت مەسەلەن تەماتەکە سەیرێکی یەکەیت بزانیت کوای مەسەلەن حەشەراتی زۆرە یعنی کامێرەیەکی حەراری پێوەیە کوای مەسەلەن حەشەراتی زۆرە کوای مەسەلەن
درمانی کم کراوه کیا مثلا نخوشی زیاتره برو بو مکه یعنی امش دیاری اکات باشه اما قبل که شو هوای کی تایبت شباب به تایبت برجان نیتوکن بو خوی بو توکه هیچ کی شیخ من نه بلان بو درمانه کی شما نه چکه کاتی درمان روشن ابد بعد کم بیت راجی بعد کم بیت مثلا راستی با مثلا توندی بعد کم بیت چونکه او درمانه پر جوبلات لکه اما خو پر جوبلات لکه مثلا حو متر بلاي كاتو كقرباء كي زوت البي أو كاتو زيات الأروات مثلاً أبي لك كاتي كذا مثلاً زوبي كذا ما كدر معنا كين بيانيان سول الساعة شوار ونيو بوتاك وساعة هشتونيو يا إيران دو ساعة بين زوتاك وشويش أما هر خوي شوانة توانيت بلا بلا لا يكي بيوي بشي بيوي شوي بلا جكتوري كي بقوت بيوي بشويش أوتوماتيكي در معي خو ترجيح هيش كشي كينيا باش زور جالانة أم كشي پرسیار بله هاولاتیانو درست کرد که بونم نه اگر لرو تکنیکی یا لرو فنی و کشوری که بود درست کرد هیچ وحی لکردستان امانه چهار سریان بکرد؟ راستی اما یکم دانه هم لعراق هم لکردستانش با تجربه نامانه بله ام شریک خوی ستیت پارتی زور زوره هموش تیشی هیه بله ام دلم ولاتی ما داخل هیچ تیشی نیه یعنی اگر کشوری که ما بود درست بیا به لسین دواب کن یا به امارات دواب کن بله پلان من هی با این دی، انشالله اگر ایشکا من دوره بو، او کات خون استپ پرتی آمده تا استان زور لبوار کن، اما به یوتیوب فری ابینی، اما اینترنت تو این سرچ بکن. تا چند دمانو یارم تی دارد من بتوانی دست بابا تا که فری زنیاری بید. راستی خون لولات امارات تقریبا مثلا ترینی که دور رژن بینی لسری. بشتاری خوب. بله بله زیادتر لامش لیوتیوب زیادتر. یعنی یوتیوب موسوعه کی زور دوره. باشه لبایی اگر کجناه بکار نه اما اما نه نه هیا درون هیا لبواری اگر کشانو هیا بواری دیاری که دیم مین من هیا لبواری سکیوریتی هیا یعنی با قطره اینسا لبواری سکیوریتی بکره ناوی ماتریکس سیسا یا پنجا کلومتر موده اروات یعنی یک ساعت با اسمان اما چند اروات؟ اما شش کلومتر شش کلومتر اما موده اگه محدوده باز با شتوکا باشا اوی جوتیاره که مزمانه که زور ساده لیا من تیب گن اگر من رون کنوه یکیم اگر حالا بو رکم کرو که اگه اونر باسی لوا کرد که ام جوره درونا، امجره هلیکوپتر، اینتر هر نوشیدنی که درمان آرژد هستوریه، حاسیه، کنیزی که بتو ولو توانی که چند راون نیو، آو شونی، آو کلگی که تو تماتت تیشاندو و هر توجهیتر دوری نیوان تو کانیش دیاری کات. خوی اگر بزنه دو توزور نزی چی یک بن، خوی درمانی زیادی با آرژه؟ نه. أي نعم نعم خير من شو من وقت يجيش نبوي بس نعم من بيشتر مثلاً مساحي زي وكيف بودي عليك إيه خالي أي مه لخالي أي كمثلاً لسوتي شابو دس بيا كم باشا مثلاً خم بتشاو أي بيني يعني ديارك بيني أم جو مثلاً أم هيلاتة أم هيلات شنية باشا من بوي دياري كم أنا شو بو خالي بي كأخير بوينت ما لخالي بي كيتو بو سي يتو بو دوباره بو أي أم بينه خم بوي دياري كم بكونترول ما بس بدأ تحكي كلي ريح استوركاني وبود کنترل کی دستی تو اینه ره؟ بالا بالا. آو داتا عالم. آو داتا خود دیاری که چنین هلا کن. خویش. باز ضبط. خوی هلا کن دیاری که. چه خوش مموری کیه بونم نه آو هلا نکه تو پیاده هی ناو بزنه. باز ضبط مموری کیه مثلا من چه مثلا زویک هشت دونم زویه. ام زوی در معرفش کم. غص نیکم مثلا هینی زوی کاج احمد بونم بونه. غص نیکم دوای هفته اینجا سری درمانی دومیه. من هیچ تی نکم. اش موسر میموری که فایلی که اگه مثلا بجیم اتوماتیکی درون که زیر که آن عصیت و خوی درمانی خوی رجوعی دارن شیت و استی ولا تست کردنن بالا ل تست کردنن ل اینده ات هنر برای زیاتر به ما بنو بواری کشتو کالی زیاتر آوانی که کشی قرکر و درمان و رشتن و معنا هی چهار سر به بد درون بسطر ل اینده بیتن چی کرد و تو ات هنر پروژه زیاتر برای پی بندن حالا پیانجن نبلا ناتو کانی تری کردستان به بورمونه جو تیاره گسته پی خوشا کلگه که خوی بم درونی تو در من پرژن که پی من بله با روبری هزار متر تیچوی در من رشنکه و درمانکه و امانه خوتانه یعن تیچوی کار کردنکه و اپریشن و گروپی تن چون نه؟ بالضبط حتی اصلا سر من دیاری نکرد حتی اصلا کمالا مثلا جاتل لپانزه زوی بو بیز زوی که اش درمان ما بکروه یعنی یکو هدیه کرد جمعه نه تنها پینه سندن یعنی حالا بر چاغونی که هبیم سانیاری تنور گرت بید لعوی که مروفی بکت هر زنتر اکوید یا گرانتر تقریبا از این که شکل چیه لعوی یعنی که مثلا هر زنتر بکرد لعوی که اتاکی سریع تره لجیاد من کسی که نامی بونارم به فیسبوک اله که گونر من ساعت هشتی شو دستم کرو به درمان روشتن ساعت پینجی بیانی طلابم یعنی چنه هشت ساعت
من ايشي ام هش ساعته بفول دا مارشتن بيك ساعه طاوكا جاب اخسكي جناب لا انا تندرسي كي شي باب لا انا تندرسي كي هر زوز فرقيه باشا اگر چلگیر با قطبالی چی های که او بیت هر گرفتی هی یعنی بیت کلگه که هر آوار نخیر نخیر هیچ گرفتی یکی نیلاغی او سینسری که پیم موتی مثلا من برزی دو متر بود دیاری اکن ام دو متر آقا که مثلا ایران لیجیه دو متر لیره اگه با دو متر بلان اوتوماتیکی خوی دو متر که برسی بیتو یعنی او سابی ام فلوت اکن سابی زوی اکی بوکن شاخ بید هیچ کشی نیا ارز بید تختی به هیچ کشی گیری لروی رگ پیدان هم درون انا بردام کشی رگ پیدانیان هیا و فریمیان و زور جار لحن ده گولاد بده خوب زور باری تر بکر ده هن رید بزرد او روبرو کشه نبونه تا ولما راستی تو روبرو کشه بونیو اما هفته یکم به هیچ شوی نمان توانی به هیچ شوی حالی فرمی لگل شریکه لاز چین قسمان کرد که کشی شی آمان هی اما یکم دانه هی نامان تیره بوشه و یارمتی یعنی سریالکه ما بونارن لغه اونلاین و انلوی که هم با کردون تنها لسنوری پینجن با چل کیلومتر با ماوی سیه منگیش من ویستم لدره و استودیو هم درونه تعقیب کنه و براسی نخیر لسلیمانی به پیدران رگ پیدران و نیم لسلیمانی نتوانه هیچ برزی که تا لعنده ایچون ام بابت حلک لعنده پروژه که منو رو ایشالا دست کنید به تأسیسی کمپانیه بس به بواری درون لکشتو کالا لرای اموگ لایسنسی که مثلا حکومت مانه به رگه پیدرای حکومت او کاته هیچ کشه هرنیه کمپانیا رگه پیدرای حکومت هچان این هلی کاری جرخ سه بگو مانه بکنه بلا گنج کلا بواری اپی خوش بکار که لایسنس من هبید اما توانین کومالا که زور درون بینید مثلا دبا پالس درون بینید زیادتر کومالا درچوی پیمانگا و زنکو که ویت سر کرده سری مثلا اوانی که دبواری کشتوکالا خوان زیده کن و اوانی چون کومالا زنیاری ایتی هنه چکم چون الله ایتی ربطی هر دوکانه میگومن فرمو جا جناب لقصه کن تا اما جب بکر اما جیلی سیتی و بله لما جیل نوی تریش ها تو چوارا جیل نوی که جیلی چوارا تی سیفتی ها او تایبت مندی که تایبت مندی که یعنی او لجاتی قباری مثلا درمان حال گرفت نکر ما بیز لیتر او سی لیتر و اما به همو باتری یک مثلا 15 دقیقه تو آنی بفری او 25 دقیقه تو آنی بفری بسی بابتا که جوان نکر اما شحنکه این چونه چونه اگر قصه جیله کد لبیر نشه تو شحنکه مثلا چارجری که فاستی هیا خوی 2600 میلی امپیارا با عفو 26000 میلی امپیارا هر چواریان به چل لقه شحنکه یعنی چوار باتی لیه بسید مثلا تاکو تو فلای تاو بی تاکو افری توی تاو باتی که تری با شحن کردی توی یعنی که یه شحن بیشه یه نامه جیلی سیمی که مثلا 3 لیتر اگریت با درمان و 40 لیتر اگریت با بلاو کردنوی سماد و با بلاو کردنوی توکان یکشتن بیرنه چه استا غیری بواری کشتوکال و غیری بلاو کردنوی تو با بواری ماسی و مثلا روبیان و اماره بکرین لوگ و شوینانی که اماره پرورده اکرد او خواردنی که ادره با ماسی و با روبیان مثلا زور کرد لغی او دیده لمجموعه شوینان کو بیتو بلان لغی اما بشوی که یکسان مثلا به لشوی ام حفره به یکسانی ام خواردنی بود در باشه کاتو اگر رتو باشه کاتو نرتاد چند وقت دو ام پسیاری من ام درونه کشتوکال یعنا سودی در بود نوانده اکادیمی کن بود نمونه بس من لگو کرد چند جورک لدرون هی استاد درون یکی تنها تایبت با ورگرتنی داتا و زنیاری لو روکی که بسر یافر زنیاری ورگریه اما تا چند آسان که هری یکا بو باشه کشتوکاله کن لزان کو پیمانگا کن تا وکو سود ببینن لو داتا و زنیارنی که ام درونه ای خط بردستن لشاشه یک ده خب من ایسته اصره که اصره ای سرعه یعنی وکو پیموتی چون تماته که لکاتی کنه مثلا کاتی یکی زوری ویستو ایسته گراه و بشه و یکی تر و سریع تر و برهمی زیاده ده اما همان ایشه کار یعنی اگر پری پی بدید و توجینوی لسر بکرید دنیام که زور زور نتیجه به هزه بید چون که اما لایم است تازه و ناموی بلام لولاتان ایتر زیادتر لصد ولاتی دنیا است ایشی بیکات هموشی لتوجینو در چوا طبعا بس خوی زیاد امترونا لسال 2020 زیادتر لیانزا خلاتی بردو لچینا لسین و لدنیا بس امترونا یانزا خلا خلاتی که آلتونی هیا لگل دانر لبینی واتا باش داری فیستیوالو پیشان زور زور دانر لبینی پنجاهمین کاری گرترین داهنانکانی درونه نک درونه عفو همو تکنولوژیا کن پنجاهمین توب پنجا دوانه لیکی لوانه باشه لای خو من تا چند پیش وازی کراوا جو تیاره کن از این لانه هر یکن خویان از مونه کن هبه زیادر حس کن به از مونه کانه کن و خویان کار کن بلان تا چند کات ام بر همه نویه ام بینی اماده بون پیش وازی لب کن اوان سودی لب بینی راستی زور نموه یعنی زور نموه تو آسان نیه به یک جار
او کسا مثلا جوتیار واز د کوله پشتکی بینه چند ساله مثلا اما بکاره یعنی آسان نیه است او کسانی که بکاره یعنی اما من بو تحقیق کردم تو الا تو من جاره کیت به حیات مثلا کوله پش نگم پشتم تا خو می لگ نگم ماشا من چنه ودم دا این پسر برام دو پسر درشم لا دروز بو جی ام درونه پی ما به تصویری شکاوات گرتی ویدیو ش تو مارکا بالا بالا و تا درونه درونی کامرا جکا خوی گرتی ویدیو تو مارکا بلام کوالیتی مثلا تصویره کی اوانیه کوالیتی ویدیو که که بلایم 4K تنها با تو بیبین تنها با خودتا ریکوردی سکرین رو بکن ریکوردی لخو من با شوفیری کرد نگه بزر یا شوفیری که بزر کیش یعن لچاو درونی دره براسی من ماشالا گوره قرصا شوازی هل گرتن و بوکسی تایبتی خوی هیا مثلا باتی که یمن لیکی نوا دبکی احتیادی و دبکی سوکا و خوشی انفول لکتی یعنی اپیسریت و جوان خوی کربن فایبره زور سوکه خوی بلان او که قرصی که هم باتری که لگل او بیزلیتری که لگل خوی حالی گریم نرخه که این پیام ماله بلان جاوازی لگل نرخی کامری درونه چیه ام گراند را دقات گراند را دقات بله زور زیادر بله زور بخیر بکر کنه را من شارزال باری درون و هم بخیر سلام بخیر بیوای سرکوتونو و او گنجانی که وکویه و که دانیت اما داینانه بگو من داینانه که راسته ایچی نه بلام داینانی بیکرنوی بیریه و شکاتوانم بواری کشتوگالی هم جوارانه بین خزمتی کشتوگال